نەبوونی بەڕێوەبەرایەتی پاسپۆرت گرفتی بۆ هاوڵاتیانی چوار قەزای سۆران و ڕەواندز و چۆمان و مێرگەسۆر دروست کردووە. هاوڵاتیان ڕێگایەکی دوور و ماندووبوون و زەحمەتێکی زۆر دەبینن تاوەکو پاسپۆرت لە هەولێر دەردەهێنن، چەند ڕۆژێک پێویست دەکات سەردانی هەولێر بکەنەوە تاوەکو کۆتایی بە مامەڵەکانیان دێت. هاوڵاتیانی سۆران نیگەرانن لەو هەموو کارە ڕۆتینیاتەی حکومەت و داوا دەکەن بەڕێوەبەرایەتی پاسپۆرت لە سۆران بکرێتەوە. بەڕاستی خەڵک ئێستا لە ڕەزالەتەکی زۆردایە بەداخەوە کە پێش ئێستا ئەمری لۆ بۆ دەرچوو گوتیان بەڕێوبەراتی پەساپۆرت دێتە ئێرە بەڵام هەتا ئێستا ناتیە لە ئەوە بوو لەو شەوانەی کە ڕابردوودا جوێن لە بەرنامەکی بوو کە بەرپرسەکی پەساپۆرت ئەرێ لەسەر بینای هەتا ئێستا بینای لە بۆ دابین نەکرا لە قەزای سۆران و قایمقام بینای لۆ دابین نەکردیا بەڕاستی گەر ئەوە شوابێ و کارەساتەکی دیکەیە چار قەزا نەتوانی بینایەک لە بۆ پەساپۆرتی ئامادە بکات سەرڕای ئەوەی کە ئەو هەموو خەڵکە لەو ڕێیە ڕۆژانە خۆی تووشی مەترسی ڕێگای و مەترسی مەسروف و هاتوچۆ ئەک بەڕاستی بەداخەوە خەڵکەکە لە ڕەزالەتێکی زۆردا هیوادارین ئەو لایەنانەی کە پەیوەندیدارن بەو باتبەتەوە بە زووی بێنە هانای ئەو خەڵکەوە عیلاجەک لەو خەڵکەی بکەن. ئیزدعامە زۆر ئیزدعامە ئێستا بسم سبەی بسم هەولێر سڕی دایم جاژی دی بیست مانگەژی دی بسم پەنجەمۆری بکەین ئەو جای بڕۆی دوو مانگی دی هەتا دێتەوە هەموو مەسرەفە و وەختیە بێت و ماندیبوونیە بێت و داواکاریم ئەوەیە نووسینگەشی لێ بکەنەوە زەرورە نووسینگە بکرێتەوە لێرە زۆر. ئەگەرچی ماوەی چوار مانگە حکومەتی عێراق بڕیاری داوە بەڕێوەبەرایەتی پاسپۆرت لە سۆران بکاتەوە، بەڵام بەهۆی دابین نەکردنی شوێن بۆ بەڕێوەبەرایەتییەکە لەلایەن ئیدارەی شارەکەوە، لەناو هاوڵاتیان دەنگۆی ئەوە هەیە حکومەتی عێراق پەشیمان بووبێتەوە لە کردنەوەی بەڕێوەبەرایەتییەکە. قایمقامی سۆرانیش دەڵێت، بە فەرمی هیچ بە ئێمە نەگەیشتووە لەلایەن حکومەتی ناوەندییەوە کەوا کردنەوەی بەڕێوەبەرایەتی پاسپۆرت ڕەفز کرابێتەوە، بەڵکو پێشبینی دەکەین دوای کابینەی نوێ بچێتە بواری جێبەجێکردنەوە. بە نسبەتی پەساپۆرتی تەبعەن مفاوەزات کرا و مەبدەئیەن حکومەتی بەغدایێ ڕەزامەندی دایە لەسەر ئەوەی کە پەساپۆرت لە سۆران بکرێتەوە و ئێمە دوو جاریش لیژنە هات و بەڕێوبەری پەساپۆرتی هەولێر هات لە سۆران دانشین تۆزێ ملە حەزیان لەسەر ئەو شوێنێک هەیە کە بۆمان دەستنیشانکردن شێ زێمان بۆ دیاریکردنە هێشتا ملە حەزیان لەسەریانەوەی جێگایکی چاکتر پێ بکەن ئەم تەسەوڕەکەم ئێستا لە گفتوگۆدانە پاش فترەیەکە پاشی تەشکیلاتی حکومەتی ئەو بەرنامە زیندووە بێتەوە و ئەوەی پێویست بێ بۆی جێبەجێ کرێت کە بتوانین پاسپۆرت لە سۆران بکرینەوە. بە ڕەسمی هیچ بەمە نەگەیشتێ کە ڕەفز کرابیتەوە. هەر چوار قەزای سۆران و ڕەواندز و چۆمان و مێرگەسۆر کەوا سەر بە پارێزگای هەولێرن، ژمارەی دانیشتوانیان لە 341,671 کەس پێکدێت. سۆران کەوا ناوەندی ئەم قەزایانەیە دەکەوێتە دووری 110 کیلۆمەتر لە پارێزگای هەولێر. هاوڵاتیان بۆ زۆربەی کارە گرنگەکان لە مامەڵە حکومییەکان دەبێت سەردانی پارێزگای هەولێر بکەن، ئەمەش بارگرانییەکی زۆری بۆ دانیشتوانی ناوچەکە دروستکردووە. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.